توانەوە. وەکو لاولاو بەئاڵێم لە باڵاتەوە، یا هەڵزنێم بە بەژنتا، یاخود وەکو ملوانکێک هەڵم واسە بە گەردنتا. هێند سەیری ڕوخسارە دەکەم تا بمە دڵۆپە ئاوێ لە نیگاتا، وەکو شەونم لە بەیاندا دێمە خوارێ بە گۆناتا. باوەک مناڵ بۆ چەند ساتێ ئۆقرە بگرم لە باوەشتا، هەتا خەوم لێەکەوێ بڕوانم بە چاوی ڕەشتا. ناسکتری لە پەڕەی گوڵ، پاکتری لە ئاوی کانی، خۆشەویستترین خۆشەویست ئەی شۆخەکەی سلێمانی. زولفی تۆ خۆزگە یەک جار دەستم ئەگەیشتە زولفت، تەنیا یەک جار دەستم بە قشتە ئاهانی، جا ئەتبینی چۆن پەرچەمم ئەژاکانی، وەک هەموو جار لە ڕێی مەکتەب بە بێترس یاری بە پرچە دەکرد و سەر و قشتی ئاڵۆسکان ڕەشەباکەی سلێمانی.